پێت وایە ئەم بارودۆخە بەرەو کوێ ڕوا، تایبەت هەرێم و بەغدا لە چوارچێوەیەکا ئەم بارودۆخە ئەگاتە کوێ؟ ڕێکەوتنی لەسەر ئەکرێ یاخود چۆن ئەبێت؟ ڕێکەوتن هەر ئەبێ بکرێ. ئەم وڵاتە بە بێ ڕێکەوتن ناک نابرێ بەڕێوە. ڕێکەوتنەکە کەی ئەکرێ و موعاناتی خەڵک چەند توول ئەکێشێ ئەوەیان ناتوانم بە جەزم و قەتع بڵێم. پێت وایە لەگەڵ دەستبەکاربوونی کازمی ئەم کێشانە چارەسەر بێت؟ پێم وا نییە چارەسەر ئەبێ، بەڵام نزیک ئەبێتەوە لە چارەسەر. عەلە لەقەل بنەمایەکی ئەساسی گفتوگۆ دروست ئەکرێ کە ئەو بنەمایە ئێستا گەر عێراق تەبعەن بە عەقڵ و بە حیکمەت و دووربینی بیر لە مەوزوعە بکاتەوە، ئەمە دەرفەتێکە خوا پێی یاوە بۆ ئەوەی هەندێک هەرێم بخاتەوە ژێر ڕکێفی خۆی، بە تایبەتی لە پرسی داراییە. ئێستا تەبعەن هەرێمە من ئێستا قبوڵیەکە جاران قبوڵی ناکرد، ئێستا هەرێم بێنان بووە، زۆری بۆ هاتووە، حکوومەتەکەی لە بەردەم زەختی خەڵکای ڕەنگاڵی شۆشێتەوە. ئێستا دەرفەتی زێڕینە بۆ حکوومەتی عێراق تۆزێ زۆر لە خۆی بکە، کەمێتر خۆی قەرزارکە، هەرێم بخاتە ژێر بار، کە ئەمە ئاواتی ئێمە نەبوو. باشە. و بەداخەوە ئەمە بەرهەمی سیاسەتی فاشلی بەڕێوەبردنی هەرێمە، ئەگینا نە خواستی ئێمەیە، نە خەونی ئێمەیە، نە پێی ڕازین. بەڵام ئەگەر سیاسەتێکی سەربەخۆ ببێ بە قوڕبەسەری بۆ نان و مووچەی میللەتی ئێمە و ببێتە عینوانێک بۆی بە ئارەزووی خۆت تەسەروف لە داهاتی ئەم وڵاتە بکەی بەبێ لێپرسینەوە، هەرگیز ئێمە لەگەڵ ئەوە نین. لەبەرئەوە ئا ئەم حاڵە بەردەوام بێ لەژێر دەستی عێراقا بێ باشترە، عەلەقە لەوەی کە لە عێراقەوە دێ فلس بە فلسی مەعروفە و کەی هاتووە بۆچی بەکار دێ و ئەوانە، بەڵام ئەمەی کە لێرە خەڵکی کاتی خۆی حیزبە کوردستانیەکان پشتیوانی ئابووری سەربەخۆیان کرد، یەکەم بەش بە بوونی شەفافیەت، دووهەم بە بوونی نەزاهەت. نە شەفافیەت نە نەزاهەت سەربەخۆیەکەشیان جێبەجێ کرد، کەسیش نازانێت داهاتی ئەم وڵاتە چەنە. خۆی سەگەر خەڵک بیزانێت داهاتی ئەم وڵاتە چەنە و پاکە و دەستی پیسی تێناخرێ، ئیعتیادی بوو. میللەتی ئێمە خوێنی داوە بۆی هەرێم هەبێ، خوێنی داوە بۆی سەربەخۆ بێ، خوێنی داوە بۆی خۆی حوکمڕانی خۆی بکا و سەری بەرز بێ، زەلیل نەبێ لەبەردەم کەسا و کەس تەدەخول لە ئیشیا نەکا. خەڵک خوێنی داوە بۆ ئەمە، ئیعتیادی سەبریشی کرد لەسەر ئەوەی کە نانیشی نەبێ. بەس وەختێ تۆ سەرکردایەتیەکی هەبێ ئەم وڵاتە کە داهاتی ئەم وڵاتە بە ئارەزوی خۆی تەخشان و پەخشان بکا، بیخاتە گیرفانی حیزب و کۆمپانیاوە، میللەتەکەش بێ قوت و بێ نان بێ، منیش بە هات و هاواری کوردایەتی ئەمە بە خەڵک بفرۆشمەوە، خواش ئەمەم لێ قەبوڵ ناکا. لەبەر ئێمە ناتوانین ئەم هات و هاواری نەتەوەییە بکەینە پاساو بۆی خەڵک برسی کرێ، لە کاتێکیشا ئەزانین وا نییە، ئەم مەوزوعە ئەوەنەی شینە بۆ هەریسەکەشی نییە باسێک. دکتۆر گیان زۆر زۆر سپاس لە کاتت سپاس بۆ تۆ قسەکانت.